وەکو پرسیارەکانی تر داوامان لەیەکە پێکاتەی ئەم بەرگە زیادی کەلێریە هەیە بیدۆزنی و پێکاتەکانی چییە؟ سەری برگەکان، تشکۆکانی، دەرکەنارەکانی و بە هەمانشەوە بزانین چەقەکەی چییە و بتوانین هەمووی دابنێن. یەکەم هەنگاو بەڕێی من باشترە ئەمە چی لێ بکەین؟ ئەمە بکەین بە ئەکس لەبەرەوەی ئەم ئەکسە دووجایە هیچ ژمارەیەکی لەگەڵ نەکاتە ناقسن سفرە دووجا دابەشی نۆ ناقسن وای ناقسن سفر بە هەمان شێوە ئەلێرەش سفرە دووجا دابەشی 16 یەکسانە بە 1. ئەگەر پێشتر لە برگەی ناتەواوەکانە سەیری چیمانەکە سەیری ئەوەمانەکە بزانین ئایا گەورەترین ژمارە کامەیە. بەڵام لێرەیە ئەمە نابکەین لە برگەی زیادەکانە بەم شێوەیە مامەڵەی لەگەڵ ناکەین. حەقمان نییە بە گەورەی گەورەی چ ژمارەیەکیان ئایا شانزەکەیان نۆکە ببوانتایدا ئەمە ئەی دووجاکەی و کەواتە تەوەرەکەی ئاسۆیەیان تشکێ یان ئەستونیە. سەیری چیەکەین سەیریەکەین سەلبەکە بزانین ئایا لەگەڵ وایەکەیان لەگەڵ ئەکسەکەیە. سێرەکەین ئەمە ئەکسەکە موجەبە بەڵام ئەم سالبەی کە هەمانە لێرە ئەها لەگەڵ وایەکەیە. ئەمە ڕێک پێمان ئەڵێت کە تەوەرەکەمان چێ تەوەری تشکۆکەمان ئاسۆییە. یاساکە ئەوێ بەچی ئەوێ بە ئەکس ناقسن ئچ دووجا ئەیەکەمان لە ژێر ئێرەیە ئەی دووجا ناقسن وای ناقسن کەی دووجا لەسەر بی دووجا یەکسانە بە 1. ئەمە دیارییەکە کامیان ئەیەکەمانە و کامیان بێ ئەی دووجاکەمان و کامیان بی دووجاکەمانە. ئێستا ئێچەکەمان چەنە یەکسانە بە سفر، کەیەکەمان چەنە یەکسانە بە سفر، ئەیەکەمان ئەکاتە ئەی دووجاکەمان ئەکاتە نۆ، ئەی ئەیەکەمان ئەکاتە چی ڕەگە دووجای وەرگری نەکاتە سێ، بیەکەشمان ئەکاتە ڕەگە دووجاکەی وەرگری نەکاتە چوار، سیەکەمان ئەمێنێتەوە بۆ ئەوی سیەکەش بدۆزینەوە ئەڵێن سی دووجا یەکسانە بە ئەی دووجا زائیدەن بی دووجا. ئەکاتە نۆ زائیدەن 16 کە ئەکاتە 25. ڕەگە دووجای 25 وەرگرین 5. ئەم زانیاریانە لەگەڵ ئەوەی کە ئەزانین تەوەری تشکۆکەمان چییە ئەمە ئاسۆیی ئەکرێت بەشەکانی تر بدۆزینەوە. چۆنیش ئەکەین ئاواهی خەتێکەکەین ئەڵێین ئەزانین لێرە چەقەکەمان هەیە ئەمە ئێچ و کەیە. ئەزانین سیین ئەیین بەرەو دەستە ڕاست یینە ئێرە ئەکاتە ئێچ زائیدەن ئەی لەگەڵ کەی سەری برگەکەمانە بێت و سیین بەرای دەستە ڕاستە دیسانەوە ئێچ زائیدەن سی لەگەڵ کەی. بۆچی زائیدی ئێچەکەیکەین؟ چکە ئێمەین بەلای دەستە ڕاستە و نیە بەلای دەست لەسەر ئەکسا ئەڕێ کەواتە ئێچەکە زیاد و کەمەکەین. بە پێچوانەشەوە بۆ ئەم سەر ئەکاتە چی بۆ ئەم سەر ئەگەر سەری برگەکەی بدۆزینەوە ئەڵێن ئێچ ناقسن ئەی و کەی بیرە بێوتمان لە چەقەکەەوە بۆ یەکەم سەری تەوەرەکەی کە هەمانە ئەی دوورە لە چەقەکەەوە بۆ سەر تیشکۆکە سی دوورە. ئەمە ئەمەیان لەبێ بەلای دەستە چەپاڕین ئەکەین بە سالب ئەلێرەش ئەکاتە ئێچ ناقسن سی لەگەڵ کەی. ئەبێ بەچی ئەمەی کە لێرەیە هەمانە ئەکرێ بڵێین ئەمە سفر و سفرە ئەمەیان ئەوێ بەچی ئەکاتە سفر زائیدەن ئەیەکەمان چەنە سێە. سفر زائیدەن سێ کەواتە سێ و سفر، سفر زائیدەن پێنج چکە سیمان پێنجە ئەکاتە پێنج و سفر، کەیەکەمان هەر وەکو خۆی مێنێتەوە کەیەکەمان سفرە. ئەمە ئەکاتە سفر ناقسن سێ کاتە ناقسن سێ کەیەکەمان سفرە ناقسن پێنج و سفر. باقیاتەکەی تری ئەمەی کە چیمان هەیە کە ئەوەی ئەستونە لەسەری تەوەرەی خەیاڵێکە و نیە چەند دوورین بی ئەلێرەوە بۆ ئێرە بی دوورین بەڵام لە ئێچەکە ناگۆڕێ لە کەیەکە گۆڕێ کەی زائیدەن بی بۆ خوارەوەش ئێچ کەی ناقسن بی ئەوێ بە چەند ئەبێ بە سفر کەیەکەمان سفرە بیەکەمان چەندەکوانە بیەکەمان سێە چوارە چوار ئەمیش سفر و ناقسن چوار. ئەمە هەموو پێکاتەکانیمان دۆزیەوە تاکە پێکهاتە کەماوە بیدۆزینەوە چییە وای دەرکەنارەکانە وای یەکسانە بە کەی زائید ناقسن بیرە بێ لە بەری ئاسۆیی بووتمان چێ بێ بی لەسەر ئەیە بێ ئەکس ناقسن ئچ وەکو وای بڵێ ئەمە سفرە ئەمیش سفرە کاتەکاتە زائید ناقسن بی لەسەر ئەی ئەکس وایەکمان ئەبێ یەکسانە بە زائیدەن بیەکەمان چوارە ئەیەکەمان چوار لەسەر سێ ئەکس لەگەڵ وای یەکسانە بە ناقسن چوار لەسەر سێ ئەکس ئەمیش دوو دەرکەنارەکەمانە.